بسم اللە الرحمن الرحیم طبعا ئەو نەخۆشە مەعیدەی لوول کرە دورابوو، یعنی وەزنی زۆر بوو، ئەوجا پەوی بۆ کرابوو، یعنی مەعیدەی بچوو کرابوو بە لوول درابوو دوو سێ طبقە، ئەوجا بەس زەعیف نەبوو بوو، ئیتر ناچار بوو هانای برد بۆ لای ئێمە بۆ ئەنجامدانی نەشتەرگەری بڕینی گەدە، یعنی پێ دەڵێن revision surgery، یعنی ئێمە ئەوەکەمان ئەو عەمەلیاتەی کە بۆی کرابوو مەعیدەی لوول درابوو، لوولەکەمان کردەوە، پارچە پارچەکە هەموومان کردەوە، مەعیدەکەمان هەموو کردەوە، گەڕانمانەوە حەدی تەبیعی خۆی، دوایی بۆمان بڕی. ئەوە پێ دەڵێن revision surgery، ئەوەتا چونکە plication ی بۆ کرابوو، gastric plication ی بۆ کرابوو، ئەوە gastric plication ە، ئەوە جێی plication ەکەی هەموومان کردەوە طبقە بە طبقە، دواتر بڕینی گەدەکەمان بۆ ئەنجام دا، ئەوش مەعیدەکەی و ئێستاش هەوای تێدەکەوین نەتیجەکەی دەبین، ئەوە خوارەوەی مەعیدەکە و سەرەوەی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.